نەخۆشی بەرز. زۆر گرنگی کە بزانانی ئەم نەشتەرگەری من بۆ دەکەم مزعفاتی هەیە، وەکو هەموو نەشتەرگەرەیەکی تر. یەکێ لە مزعفاتەکانی ئەو نەشتەرگەریە ئەوەیە کە احتیممالە تووشی ئەلتیهابی. زۆر زۆر گرنگە پێش نەشتەرگەری پێستت پاک بێ، ئەن ئەگەر هەرچی کێشەیەکیشت هەبێ ئەلتیهابێک هەبێ لە هەرچێنە لەشتا پێمان بڵین بۆی نەشتەرگەرێکە و دواخین. زۆر زۆر گرنگیشە کاتێک کە نەشتەرگەری بووکەین برینەکانی بە پاکی بێڵیتەوە و هیچ نێڵی کە تەڕ بێ، هەتا بەتاوی لە حیمە بێ عادەتەن دەڕۆژێکی پێچێ. زعفاتێکی تریش هەیە زۆر زۆر گرنگە بیزانی و بازجارێکی زۆر زۆر خەتەرە. ئەویش تەخەسر هەیە کە لە قاچە دروستە بێ کە خێنێت ئەمەیەت و لە قاشتەوە شتێک دروستە بێ ئەچێتە ناو سیەکانتەوە، ئەوە زۆر زۆر خەتەرە. لەبەرەوە زۆر زۆر گرنگە بۆی تەخەسر و توش نەبێ کە قاچە بجوڵێنی بەباشی، هەر لە بیدایەتەوە زۆر زۆر لەسەری بڕۆیت و بیجوڵێنیت بۆی خێنەکە لە ناو قاشتا تەخەسر نەکە و بۆی دوایی نەچێتە ناو سیەکانتەوە تووشی کێشەیەکی گەورە بکە.